هەنێک لە کەناڵ باسی ئەوەیان کردووە کە دەست لە کارکێشانەوەی بەندە وەکو سەرۆکی شارەوانی پەیوەستە بە کێشەکانی شارەوانی سلێمانیەوە یاخۆ پەیوەستە بە ئەو کێشەی زەویانەی کە لە شارەوانی سلێمانی هەیە. دوور و نزیک هیچ پەیوەندیەکی پێوە نییە لەبەرئەوەی سەرۆکایەتی شارەوانی سلێمانی سنووری ئیشکردنیان سەربەخۆیە و جیاوازە و هیچ پەیوەندیەکیان بە ئێمەوە نییە. ئێمەش بە هەمان شێوە حەزەکەم دڵنیاتان بکەمەوە سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە یەک کێشەی زەویمان نییە لە ماوەی ئەم شەش ساڵەیا کە من دەست بەکار بووم شەش ساڵی ڕێکە سەرۆکی شارەوانیم یەک پارچە زەوی دابەش نەکراوە بەسەر هیچ شوێن و هیچ چین و توێژەکا. هەفتەیەکە بێ نووسراوم کردووە لەسەر داوای خۆم دەستم لە کار کێشاوەتەوە لەبەر دوو هۆکار یانی حەزەکەم پێتان بڵێم یەکەمیان لەبەرئەوەی من کە چوار ساڵم تەواو کرد وەکو سەرۆکی شارەوانی لایەنی پەیوەندیداری سەرو خۆمم ئاگادار کرد لەبەرئەوەی من چوار ساڵم تەواو کردووە پێم خۆشە کەسێک کە بخەنە شوێنم. وتیان چاوەڕێ بکە، ماوەی دوو ساڵە چاوەڕێ ئەکەم هەتاکوم ئێستە هیچ گۆڕانکارییەک لە پۆستەکانی ناو شاری پارێزگای هەڵەبجەیا نەکراوە. بۆیە منیش بە خواستی خۆم دەستم لە کار کێشایەوە و ئەمە هۆکاری یەکەمیان بوو. هۆکاری دووەمیشیان بەڕاستی زۆر زۆر بەداخەوە ئاستی خزمەتگوزاری و ئەو بوجەی کە بۆ هەڵەبجە دابین ئەکرێ من بۆ خۆم خۆم بە شەرمەزار ئەزانم بەرامبەر بە یەک بە یەک تاکی هاوڵاتیانی خۆشەویستی شاری هەڵەبجە دوای 34 ساڵ خەڵکی هەڵەبجە مەمنون بێت کۆڵانەکەی بۆ تێکەڵە ڕێژ بکەی مەمنون بێ کۆڵانەکەی بۆ قیرتاو بکەی یەعنی بەڕاستی نەبوونی بوجە ئەو قەیرانانەی کە سەرجەم عێراق و هەرێمی گرتووەتەوە ئەگەر جارێک پشکێک بەر محافەزەکانی کە کەوتبێ ئێمە دە جار پشکمان بەرەکەوێت.